سڵاوی خوای گەورەتان لەبێ بەڕێزان خۆشەویستان، خۆ گەر خامۆشم خۆشحاڵم لە وانەیەکی تازەی فێرکاری بەرنامەی Adobe Photoshop لە خزمەتی ئەوەی بەڕێز و زێدە خۆشەویستدام. ئازیزانی من، لە وانەی ڕابردوودا ئێمە لە بەشی layer ەکان بووین، هەروەکو وتمان لە بەشی tool ەکان دەپەڕینەوە سەر بەشی layer ەکان، لە بەشی layer ەکانیش هێدی هێدی شۆڕ دەبینەوە بە نێو هەموو ئەو خاسیەت و تابێتمەندیانەی کە لە بەشی layer ەکان بوونیان هەیە تاوەکو بتوانین گرنگیەکی زۆر تایبەت بەم بەشە بدەین، چونکی هەروەکو باسمان کرد ئەم بەشە زۆر زۆر گرینگە لە نێو کای فۆتۆشۆپدا لە کاتی کارکردندا لە بواری دیزایندا ڕۆژانە. ئازیزانی من، با ئەمڕۆ تێبگەین بزانین ئایا ئەم بوونەی ئێرە کە ئەم جۆرەی ئێرە، ئەم بەشەی ئێرە، ئەم panel ەی ئێرە ئیش و کار و پیشەی چییە خۆشەویستان. جا ئازیزان ئەلێرە پۆڵێنکاریەک هەیە دیارە بۆ ئەوە کراوە کاتێکەوە تۆ پڕۆژەیەکی زۆر گەورە و نایاب و عەجیبت هەیە لە چەندەها layer خۆی لێکداوە، هەروەکو باسیشمان کرد لە وانەکانی پێشووتریشدا کاتێکەوە تۆ لە نێو Adobe Photoshop دای، لە نێو هەر بەرنامەیەکی Adobe دای، وەروە organization و ڕێکخستنێکی جوان لە بەشەکاندا زۆر زۆر گرینگە. بۆیە ئەمەش تەقریبەن هەر دەچێتە سەر چوارچێوەی ئەوەی کەوا organization کراوە یان نەکراوە، و کاتێک کەوا تۆ هەڵگری کۆمەڵێک layer ی زۆر زۆری، ئەوە ئەم بەشە لێروکانە ئاسانکاریت بۆ دەکا بۆ ئەوەی دەستت بگات بە هەر layer ێک، بە هەر جۆریەتی هەر layer ێک کەوا تۆ بە گرنگی دەزانی تاوەکو دەستت پێی بگات و وەروا کاریگەری تازە یاخود editing ی لەسەر ئەنجام بدەی. بۆیە یەکەمین بەشی برێن، یەکەمین بەشی ئەم panel ەی ئێرە کە بۆ تەنزیمکاریە بریتە لە جۆری kind، واتە دۆزینەوەی جۆریەتی layer ەکان. نمونە تۆ دەتوانین کە تەنها لەسەر ئەمە کلیک بکەی، کە لەسەر ئەمە کلیکت کرد تەنها ئەو layer انەت پیشان دەدا کەوا پیکسڵن، وەک لە پیکسڵ پێکهاتوونە، پارچە پیکسڵێکی بڕاوە، جا وێنەیە جا هەر شتێکە. جا کاتێک کەوا تۆ بڵێن هاتی ئەمەت داگرت تەنها ئەو بەشانەت بۆ دێڵێتەوە، ئەو layer انەت بۆ دێرێتەوە لە نێو canvas دا کەوا چنە، کە لە نێو canvas layer ەکان هەموو مەوجودیان هەیە، بەس لە بەشی layer ەکان تەنها ئەو جۆریەتەت بۆ دێڵێتەوە کەوا لە پیکسڵ پێکهاتووە، وێنەیەکە، پارچەیەکە لە وێنەیەک یان شتێکی بڕاوە لە هەر شوێنێکدا کە حسابی پیکسڵی بۆ دەکرێت و نەبۆتە smart object. بۆیە ئێستا ئێمە لێرە layer ی وێنەکەمان بۆ ماوەتەوە کە چاوەکەمان لابرد، و هەروەها ئەم پارچەیەش کە لە شوێنێکی تر بڕابوو هەر وەکو پیکسڵ حسابی لە بۆ دەکاتێ. جا کاتێک کە تۆ ئەم تایبەتمەندیەت دانا لێرە هەموو layer ەکان هەرچەندەها layer ەت هەبێت تەنها ئەو layer انە دەمێنێتەوە کەوا پیکسڵن. ئەمە بۆچ گرینگە؟ گرینگی برین گرینگی پۆڵێنکاری و دابەشکاری لە بەشی layer ەکاندا کاتێک کەوا تۆ بۆ نمونە پڕۆژەی یەکێکی advance دەینی کە لە بواری graphic design دا زۆر زۆر پێشکەوتووە یان برێن لە Freepik ە لە هەر بەرنامەیەک لە هەر جێیەک کەوایە تۆ پڕۆژەیەکت هێناوە بۆ ئەوەی بزانی ئایا ئەو designer ە چۆن چۆنی ئیشی کردووە وەرە سوود لێرە ببینە تاوەکو تۆش بتوانی ئەو پڕۆژەی ئەو بەڕێزە پێشکەوتووە شی بکەیتەوە و هەروەها سوودی لێ ببینی لە کار و پڕۆژەکانی داهاتووی خۆتدا تاوەکو بزانی چ layer ێکی بەکارهێناوە، چەند جۆرە layer ی بەکارهێناوە، کاتێک کەوا تۆ لەسەر یەک تەمەشای دەکەی ئاڵۆزکارییەک بوونی هەیە لەوانەیە زۆر سەرت لێ دەرنەچێ، بەڵام کاتێک کە دێی لە بەشی kind تەنها ئەوەنە دابگری ئەو layer انەت پیشاندا. کەوا وەکو پیکسڵ هاتوون، وەکو پیکسڵ بوونیان هەیە، بۆیە تۆ دەتوانین چاوەکە داگری بزانە کامەیە پیکسڵەکە، ها ئەمە ئەم وێنەیە ئەمە ئەوەیە، زۆر چاکە، کەواتە تۆش دەرێ من لە نەوەی پاشدا پیکسڵ بەو شێوە بەکاردەینم کە ئەو بەکاری هێناوە، لەو فەڕەزنە ئەوە ئیفتیڕازییە گریمانەیە. جا ئێستا تۆ دەتوانی بێیتە سەر پۆڵێنکارییەکی تر کە ئەلێرە برێن بوونی هەیە، دەتوانی دابگری تەنها ئەو layer انە بوونیان بمینێ کەوا پێی دەڵێن adjustment layer. ئێمە لەم بەشەدا خوێندمان بەشی adjustment layer ەکان چۆن adjustment دروست دەکەی. بۆیە کاتێک کە ئەمە دادەگری لە پۆڵێنکاری دەبینی یەک adjustment layer ت هەیە ئەلێرە بوونی هەیە کە کاریگەری لەسەر فۆتۆیەکە بەم شێوەیە کاتێک کە هەڵی دەگری وێنەکە لە خودی خۆیدا ئاوای، بەڵام adjustment layer ێکی curve مان لێداوە بەم شێوە دەستکاری ڕەونەق و ڕەنگ و شەوقی بڵێین ئەو پڕۆژەیە سادەیەمان کردووە. ئەمە بۆ پۆڵێنکاریە. جا بەڕێزانی من کاتێک کە ئەمە هەڵدەگری ئەم جارە ئەو تێلێت دەی تەنها ئەو layer ەت پیشان دەداتن کەوا هەڵگری و تایبەتمەندی text ە، واتە text ێکت بەکارهێناوە لەم پڕۆژە بەس text ەکان پیشان دەدا. بۆیە بۆ خورتکردنەوە و بۆ وردکردنەوە و بۆ توێژینەوە لەسەر پڕۆژەکان. ئەم پۆڵێنکاریە ئێرە زۆر گرنگە ئێستا بۆ نمونە بەس دوو text لەم پرۆژەیە بەکارهاتووە بۆیە دەتوانین چاوەکە بگریتەوە بکەیتەوە بزانە کامە و کامەیە هەروەکو لە بەشی canvas دا ئێوە دەبینن زۆر بە شێوەیەکی ئاسان و ئەسپایی پرۆژەکە دێ و دەڕوا جا کاتێک کەوا text ت هەڵگرتەوە ئەمەیانت داگر ئەمە تایبەتە تەنها بە چێ بە shape ەکان ئەو shape انەی کە بەکارهاتنە layer ی shape گۆرێ کاتێک ئەمە داگر دەبینی دووچەند shape ت لێرە هەیە دوو layer ی shape ت هەیە بەم شێوەیە دەبینی لێروکانە round ێکت هەیە rectangle ە واروا circle ێکیشت هەیە لەم پڕۆژەیەدا وەکو چێ وەکو shape بەکار هاتووە. واروا ئەگەر ئەمە دابگرین و بپەڕینەوە سەر ئەمە تەنها ئەم شتانەت پیشان دەداتن کەوا چیان لێ هاتووە بوونەتە smart object یعنی کاریگەری rasterize یان نەمایە پیکسڵیان نەمایە بوونەتە smart object بۆیە کاتێک کە تۆ ئەمە دادەگری تەنها و تەنها ئەو layer انەت پیشان دەداتن کەوا وەکو smart object بەکارهاتوون جا هەر یەکێک لەمانەت active کرد دەتوانین دوو دانە لەسەر یەک active بکەی smart object ەکان و وەروا پیکسڵەکان ئەمە هەڵبگریەوە ئەوجارە وات پیشاندا پیکسڵەکان و وەهەروەها لەگەڵ text ەکان بەم شێوە دەتوانین لە یەک کاتدا چەند دانە دابگری دەتوانی هەمووشیان دابگری دەتوانیشی هیچیشیان دانەگری بڵێن تۆ تەنها و تەنها یەکێک لەمانە دابگری بەم جۆرە تۆ دەتوانی زۆر کاریگەری ناوازە لێرە ئەنجام بدەی وەروەها هەڵسی بەشیکردنەوە layer ەکان کاتێک کەوا تۆ برین پیکسڵت داناوە بڵین ئەم قفڵە ئیشی چێ لێرە ئەمە double ە دەتوانین لە double ەوە بیکوژێنیتەوە ئەم layer ە ئەم بەشی ئێرە نائاکتیڤ بکەی هەر وەکو خۆی normal ەکەی پیشان بدە دەتوانین double ەکە بەسەر بێخیتەوە بەم شێرە چیان کامەت داگرتبوو چیانیان ئاکتیڤ بوو لەم بارەدا لەم بوارەدا بۆت دێتەوە. بۆیە ئێمە چەند وردەکاریەکی ترمان ماوە لەم بەشەدا، بەڵام جەمیعی زانایان و وەروا جەمیعی شارەزایانی بواری گرافیک و دیزاین کۆکن لەسەر ئەوەی کاتێک کەوا تۆ سەیری وانەیەکی فێرکاری دەکەی زۆر زۆر گرینگە بتوانی subscribe ی بکەی و لایکی بکەی و share ی بکەی پەرە بەم وانەیەدا بدەیت و پەرەی پێ بدەیت و ببێتە بەشێکی باش وەروا بەشێکی ئاکتیڤ و کارا لە ڕەوتی زانستخوازی زمانی شیرینی کوردیدا بۆ هەر چوار پارچەی کوردستان. بۆیە با فاسڵێک وەربگرین و دێینەوە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویست. جا بەڕێزان و ئازیزان و خۆشەویستانی کەناڵی بیرۆکە زۆر زۆر بەخێر بێنەوە زۆر بەخێراتنی و بەڕێز و خۆشەویستان خۆش خۆشەویستانە دەکەین کەوا لەم لەم وانەیەدا لەم لەم ماوانەدا بۆنەتە هۆگر و فێرخوازی کەناڵی بیرۆکەش گەلە گەلەک بەخێر بێن سەر سەر و سەر چاوم جا لە بەشی kind دەتوانین تۆ بپەڕیتەوە سەر جۆرێکی تر لە پۆڵێنکاری کە ئەویشیان دەتوانین بڵێین name ە کاتێک کەوا تۆ بڵێن ناوت لە پرۆژەکەت ناوە ناوت لە layer ەکان ناوە دەتوانی بە بە name بگەڕێی نمونە تۆ بڵێن ئەگەر بیکەیتە ئینگلیزی نمونە تۆ ناوت لە شتێک ناوە photo بزانە دونس فۆ یەکسەر بەس یەکسەر لێرە هەردەبینی یەکسەر تەنها ئەو شتە پیشان دەکا ئەو layer ە پیشان دەکەوە بە photo نووسراوە لەو فەڕازنە ناو لە شتێک ناوە بڵێن line یەکسەر تۆ تەواوی ناکەی پیشان دەداتن بەم شێوەیە کاتێکەوە تۆ 10,000 layer ت کردێتەوە زۆر بە سانایی دەتوانین لە ڕێگەی name ناوی ئەو layer ە بنووسی کەوا لە لای تۆ تایبەتە دەتەوێ ناوە ناوە بگەڕێیتەوە سەری تاوەکو کار و پیشەی خۆتی لەسەر ئەنجام دەی و effect چیە کاتێک کەوا تۆ لە layer ەکان effect ت لێداوە هەر layer ێک لە فۆتۆشۆپ هاتی لە effect style شتێکت لێداوە نمونە ئێستا ئەم text ە کە تەمەشای دەکەی لە تەنیشتی FX ێک هەیە FX ەکە چیە یعنی ئەم text ە لە نێو فۆتۆشۆپدا گۆڕانکاری effect ی پێکراوە لە بەشی چێندە FX ی FX ی یعنی برێن layer style ەکان تەمەچ کاتێک کەوا تۆ لێرە دەیکەیتەوە لەسەر ئەمە کلیکت کردووە دەیکەیتەوە دەبینی دوو تایبەتمەندی لێدراوە bevel and emboss و وەروە stroke ی لێدراوە سەحی لە تەنیشت دراوە کەواتە دوو کاریگەری لەمە چ دراوە لەم text ە دراوە کاتێک کە لێرە دەکەیتە پۆڵێنکاری بەشی effect دەتوانی ئەم فلتەرانە بدۆزیتەوە کە بە ئەم ببورن ئەم layer انە بدۆزیتەوە کەوا فلتەر یان effect ی لێدراوە وەروە ئەو FX ەشی لە تەنیشتە وەروە ئەگەر ئەم سەهمە بچووکەش دابگرین خوردی کەینەوە لێرە پیشانمان دەدا کەوا چەند effect ی لێدراوە ها بەم شێوە drop shadow شی لێدراوە stroke شی لێدراوە bevel emboss شی لێدراوە کەواتە ئەگەر تۆ بتەوێت دووبارە دەستکاری ئەم text ە بکەیتەوە دەتوانانی لێرە بکەیتە بەشی effect ە وەروە دەشتوانی لە ڕێگەی کردنەوەی ئەم هێلە double click لەسەر bevel emboss بکەی یەکسەر لە فلتەرە دەبێتەوە بۆ نمونە لەسەر کلی stroke double click بکەین یەکسەر کاتێکەوە سەیر دەکەی بەشی layer style بەشی effect ەکانی ئێرەیە بە کەسانە بێرە لەسەر stroke دەبێتەوە بۆ دەتوانین دووبارە تۆ دەستکاری stroke ەکە بکەین ئەگەر سەیرێکی ئێرە بکەن دووبارە دەتوانین دەستکاری stroke ەکە بکەی زیادی کەی کەمی کەی هێواشکەی opacity. بدەیتێ نەیدەیتێ، outside یان inside ی stroke ەکە بکەی هەر جۆرێک کەوا تۆ بەمەستە بیگەڕێیتەوە سەری بەم شێوەیە دەتوانی دەستکاری بکەی لە بەشی چێ effect ەکان. وەروەها ئەگەر هاتوو جۆریەتی effect ەکان ویستت هێشتا خوردی کەی و وردی کەیتەوە ئەوە دەتوانی بێیتە ئەم بەشەی تەنیشت effect دەتوانی دەست دابگریە سەر stroke تەنها ئەو layer انەت پیشان بدا کەوا تەنها stroke یان لێدرا برێن stroke یان تێدا بەکار هاتووە نەک تەنها stroke یان stroke لەم سێ layer ە هەمووی بەکار هاتووە. نمونە بیکەینە کاریگەری inner shadow دەبینین هیچ layer ێکمان نیە کەوا inner shadow ی لێدرابێتن بۆ نمونە بیکەینە stain هیچ layer ێکمان نیە stain ی لێدرابێت overlay هیچمان نیە بەم شێوەیە drop shadow دەبینین لە drop shadow سێ layer مان هەیە بەم شێوەیە تۆ دەتوانی زۆر بە شێوەیەکی سانا layer ەکان هێدی هێدی ورد بکەیتەوە تێیان بگەی کەوا چیان layer بەکارهاتووە، ئەم پڕۆژە دیزاینە ناوازەیە چۆن چۆنی دروست کراوە، بۆیە دووبارە هەروەکو تێبینی و ئامۆژگارییەک تاوەکو تۆ بتوانی حوشتری خۆت لە بواری graphic design، ئەسپی خۆت لە بواری graphic design تاو بدەی و هەروەها پێشی بێخی، ئەوە زۆر زۆر مهیمە سوود لە پڕۆژەی خەڵکی وەربگری وەکو سوودی چێ توێژینەوە شیکاری ها شتێک هەیە لە طبی شیکاری شیکاری بۆ نەخۆش دەکەن بۆ گیانداران دەکەن تاوەکو بزانن لە ناوەدا چ هەیە چ شتێکە ئەم هەیکەلە ئەم ئەم برێن پێسکە هەیکەلە پەیکەرە چۆن دروست بووە چۆن دروست نەبووە تاوەکو پزیشکێکی ناوازەمان توش یعنی بۆ بۆ دروست بێت و وەروەها کە عملیاتی زۆر زۆر ناوازە ئەنجام بداتن بەبێ ئەوەی کلێنز لە ناو زجی نەخۆش بەجێ بێڵ بەبێ ئەوەی مەقەس بەجێ بێڵێتن زۆر لێهاتوو بێتن. ئەمە بەهەمان شێوە لە بواری graphic design دا تۆ دەتوانیت توێکاری شیکاری بێ ناوەخنی پرۆژەکان بزانین ئەم پرۆژەیە کەوا لێرە خۆی حەشارداوە برین ئەوە هیچ نییە وە پرۆژە نییە بە PowerPoint یش دەتوانی شتێکی وا دروستکەی بەس قەسدم بزانین چی ئەنجام درا لەم بەشەدا تۆ دەتوانین توێکاری بۆ بکەیت و هێدی هێدی بپڕژێتە سەری جا ئەم سوودە ئەمە سوودێکی زۆر گەورە بە تۆی بەڕێز دەگەینێتن تاوەکو تۆش بتوانی شتە ناوازەکان تیکرار بکەیتەوە و شتە نەشازەکانیش لێیان دوور بکەویتەوە. جا ئەمە effect بوو دەتوانی بیتە سەر mode mode یان موج هەر شتێکی لەو بابەتە ئەمە دێیە سەر ئەم layer انەی بڵێین کەوا چیان بۆ کراوە blending mode ێکیان لێرە بۆ ئەنجام دراوە blending mode ەکانمان خینە ئێمە بە شێوەیەک لە شێوەکە بۆ نمونە بێی سەر برێن بزانین چیان چیانیان dissolve ی بۆ ئەنجام دراوە چیانیان multiply بۆ ئەنجام دراوە چیانیان نازانم چی بۆ ئەنجام دراوە دەبینی هیچیان هیچ blending mode ێکیان بۆ ئەنجام نەدراوە ئێمە لەوانەیەک لەوانەکان زۆر بە جدی باشی باسی blending mode دەکەین ئەگەر تەمەن خوای گەورە تەمەنمان پێ بەخشێ ئەمە معنی هەدەفی ئێمە ئامانجی ئەوەیە کە بتوانین ئێوە پێش بێخین لە بواری graphic design دا بە هەدەف و ئامانجی ئێوەش ئەوە بێتن کەوا کەناڵی بڕۆکە بەرز ڕاگرن و وەروە پێشی بێخن بە subscribe و share و چێر و لایک و ئەو شتانە جا خۆشەویستانی ئێمە ئەمە normal ە هەموان هەر blending mode ەکەیان normal ە بەڵام دەتوانی blending mode ەکەشی بۆ ئەنجام دێ جا تۆ دەتوانی بێتە سەر برێن attribute ە شتێکی لە بابەتەیەکەوە دەتوانین لێرە attribute ەکە نمونە برین شێواز و دەرخستی layer ەکان چۆنە ئایا هەمان visible ن ئەمانەی کە چاوەکانیان کراوەتەوە تەنها visible ەکان بۆ ئەنجامدا یان تەنها ئەوانت پیشاندا کەەوە لێرە قفلێک قفلەکان لە بۆ بەکارێناوە یان تەنها ئەو layer ان بۆ پیشاندا کە هیچی لە ناو نییە layer ێک لەو شێوانە یان ئەو layer انە پیشاندا کەوا لینکی بۆ ئەنجام دراوە بزانە ئەو لینکەی ئێرە هیچیان لینکی بۆ ئەنجام دراوە یان clipping mask ە یان ئەتو دەتوانی ئەو layer انە layer ی mask ن برێن ئێستا ئەم ئەم layer انی کەوا mask یان لە تەنیشتە دەتوانین تەنها ئەم بەشانە پیشاندا کەوا layer mask ی بۆ کارە not visible ئەو layer انەی کەوا چاوەکانیان بۆ نمونە چی لە هاتووە ئێستا بڵێن ئەو layer انە ئەوانە چاوەکانیان لا بین not visible ی لێ بدەین تەنها ئەو layer انەمان پیشان بداتن کەوا چاوەکانیان هەڵگیراوە ئیدی ئا بەم شکل و شێوەیە تۆ دەتوانی ئەو layer انەت ئەنجام بدات پیشان بداتن کەوا بەتاڵ نییە ئەما ئەلێرە هەمووی ئەرێ ئەلەولای هەمووی نەرێ هەمان شت بەم شکل و شێوەیە تۆ زۆر بە ئاسانی دەتوانی دەستت بگات بە جۆریەتی layer ەکە ئەو layer انەی کەوا color ن بنێن بە گوێرەی color تۆ بتوانی بیاندۆزیتەوە ئەلێرە دەتوانی برێن layer ێکت لێرە ئێستا کاتێک کەوا تۆ لێرە کلیچ لە ڕاست دەکەی بۆ نمونە لێرەش دەکەی red لێرەش کەش بکەینە red وەروە لێرەش کە بکەینە orange لێرەش کەش بکەینە orange وەروە ئەو layer ەش با بەتەنێ green بیتن بۆیە کاتێک کە کردە بەشی color بۆ نمونە دەتوانین تەنها ئەو layer انە پیشان بدە کەوا red ە ڕەنگی ئێرە کراوەتە red یان ئەو layer انە کەوا orange ە بڵێن کراوەتە نارنجی یان ئەو layer ەی کەوا کراوەتە green ئەو layer ەت پیشان داتن بەم شێوەیە پۆڵێنکارییەکان دەتوانی یان ئەو layer انەی smart object ن یان تۆ دەتوانی لە حاڵەتێکدا بیکەیتەوە kind. بین بە لە ڕێگای کۆنترۆل ئەم layer ە select کەی، ئەم layer ەش select کەی، ئەمەش select کەی، بێیتە بەشی kind جۆریەتی و پۆڵێنکاری تەنها select ەکان پیشان بدە ها تەنها ئەوەندە layer ەی نیشانداین کەوا ئێمە select مان کردووە. بەم شکل شێوازە دەتوانی ئەوەشیان artboard ە زۆر لەگەڵ وانەی دیزین برێن لەگەڵ ئێمە جارێ یەکانە ژیر نییە و بە پێویستی نازانین لە ئێستا باس بکەین ڕۆژێک لە ڕۆژان باسی artboard و چۆنیەتی بەکارهێنانی artboard یش دەکەین. جا خۆشەویستانی کەناڵی بیرۆکە ئەمە چ بوو؟ چۆنیەتی پۆڵێنکاری کردن بوو لە نێو layer ەکان تاوەکو تۆ بتوانی بە شێوازێکی زۆر سانا و ئەکادیمیانە دەستت بە هەر نەوعیەت و جۆرێکی layer بگات و بتوانی شی بکەیتەوە. هەروەکو وتمان بۆ توێڵێنک توێکاری کردنی پڕۆژەی دیزاینەرە مەزنەکان ئەمە زۆر زۆر بە سوود و قانجازە وەروەها بۆ ئەوەی خۆشت دەستت بگات بە هەر layer ێکەوە ویستت بە سانایی پێی بگەی layer ێک لە layer ەکان لێ بزر دەبێتن لە باتی ئەوەی بچی لە مزگەوتدا بانگەواز بکەی. ڕەحمەتی خوا لێ بێ ئەوی دەست نوێژی لێ بێ نێتە مزگەوتێ بەخوا ئاوی هەموو بەستیە ئەجا کەیف ئەخۆ. مزگەوتدا بانگەواز بکەی چێڵێکمان لێ بزر بووە بزنێکمان لێ بزر بووە سەری پرچی ڕەشە کلکی باریکە دەتوانی لێرە یەکسەر بێت و بەبێ ئەوەی کەس ئاگای لێ بێتن تۆ دەستت بە هەمان layer بگاتەوە کە بەدوایدا شێت و شەیدا و عەوداڵی. خۆشەویستانی کەناڵی بیرۆکە ئێمە بەم شێوەیە هاتینە کۆتایی وانەی ئەمڕۆمان، فێرکارییەکانی بەرنامەی فۆتۆشۆپ بەردەوام دەبێتن نازانم تاوەکو چەند ئەڵقە دەچێ ئەوەی لەسەر ئێوەیە زۆر سپاستان دەکەین کەوا support ی کەناڵی بیرۆکە دەکەن سپاسی هەموو ئەو ئەزیز و خۆشەویستانە دەکەین کە ئێستا لەسەر شاشەدا بەدیار دەکەون کە زۆر زۆر بە شێوازێکی کارا و active لەگەڵ ئێمەدانە و لایک و comment و share بە هیچ شێوازێک لە بیر ناکەن ئەوانە زۆر عەزیز و خۆشەویستی کەناڵی بیرۆکەنە بۆیە ئێمەش بەم شێوەیەک لە خزمەتیانداین تا وانەیەکی تر بە خودای گەورەتان دەسپێرین خودا پشت و پەنای هەمیشەی هەر هەمووتان بێ خواتان لەگەڵ.